ئێستا گونجێ تۆ لە حیزبێکی عەلمانیا بی و نوێژ بکەی بێ بۆ مزگەوت؟ تۆ لەوێی ناخوا و هاتن بۆ مزگەوتت بێ خۆ یەکلایی کەیتەوە. ئەوەت پێوت پێڵێ هاتی بۆ مزگەوت ناوێ بڕۆی بۆ مەقام. وتێ لا اله الا الله محمد رسول الله، بەس بەرنامە و پەیڕەو پرۆگرامی ئیسلامە قبوڵ بێ، هیچی تر قبوڵ نەبێ. ئەمە ڕوونە، نابێ بڵێ ئەویش و ئەویش تێکەڵاویانەکەم. ئەو زەهرە تێکەڵاوی ئەمە کرە و کوژێ لە ناو تەبا نییە شتیوە. من لە هەمان کاتا ئیسلامیم و عەلمانیم و لە هەمان کاتا ئیسلامیم و دیموکراسی خواز بوو، لە هەمان کاتا ئیسلامیشم و قەبر پەرستیشم، لە هەمان کاتا ئیسلامیشم و تاغوت پەرستیشم. قەیچێکە شتی وامان نییە لە دین. لە ئیسلام ئەبێ خۆ یەکلایی کەیتەوە، چونکە تۆ یا لەسەر دینی پێغەمبەرانی یا لەسەر دینی دوژمنانی پێغەمبەرانی. ئەبێ بەریبی لە دینی دوژمنانی پێغەمبەران و لەسەر دینی پێغەمبەران بی. ئەوە شاهیدەکەیە کە لێرەیا هێناوێت.